ئێمە ئەنجومەنی پارێزگای سلێمانی دیارە ئەو لیژنەی کە پێکمان هێناوە لە کۆی فراکسیۆنەکانی ناو ئەنجومەنی پارێزگای. بەڵام ئەمە مانای نییە ئەگەر حیزبێک بۆ نمونە نەوەی نوێ کە لە ناو ئەنجومەنی پارێزگایانی تنجووە لە ڕاو سەرنج و بۆچوونەکانی نەگیرێ بە پێچاوانەوە ئێمە ئامادەین جووێ لە ڕاو سەرنج و پێشنیارەکانی هەموو لایەک بگیرێ بۆی بتوانین بکەینە پرۆژەیەکی گژیر کە بە کەڵکی هەموو کوردستان بێ نەک پارێزگای سلێمانی. لە هەر شوێنێک کە بیانێ پرۆژەیەکمان بۆ بنێن ئێمە پێشوازی لێ یەکەین.